سڵاتان لە بەخێن کارە خۆشەویستەکانم ئەم ڕۆژ هاتمەوە لاتان بە کارێکی دەستی نوێ کە شتێک دروست دەکەین. ئەتوانین لە ژوورەکانمانە هەڵی واسین بۆ جوانی شتێکە کە سادە و ساکار و ڕەنگەڕەنگ. ئێستاش پێویستەکان وەک هەر پێویستێکی کاری دەستی سەیر بکەن. چەند وەرەقەیەکی ئەلوان ئەمە ئەتوانین ستیکە حازریەکانیش بەکار برێنی کە بل بشتكي لازكي بلا مخو مرق كان مبريو فورانا قطنا بوا دا اوا قيسا بمقاست كتيرة ورق الوانا ايسا بستكي سرطا هيني لما رقانا وا بستكي هيري قلن بارتشانا تشي ديكين بمشي ولا یعنی بیفتی حتا همونی خواهی اکن بەعەرەبی خۆتە بۆ قیاسەکەی ئەتوانی گەورەتر بیکەی ئەتوانی کچکتر بیکەی بە گومان کە قیاسی ئەمانەت گەورەتر بکەی ئەگەر قیاسی باگراوندەکەشمان گەورەتر بێت جۆرە پاشان چیەکەین مانە لێرا ڕێزەکەین بەم شێوازە پێویستە لەم لەولاوە هەڵبەجێ بهێڵین بۆی لەبەر چی لەبەرەوەی ئێمە دوات پێویستمان بەلاکانی هەبێت چەکەین ناوەڕاستی ئەم پەڕەیە وەرەگرین بەم شێوازە یاخود ئەتوانین هەر دانە دانە ئەمە کەتیرەیە بکەین و دێنین. زۆر شێواز هەیە، ئەتوانین دوو هێڵ دروست بکەین لێرە بە کەتیرەکە و بە ئاسانتر لەسەری دابنین. بەڵام من دانە دانەم بۆ ئێوە ئاسانترە. ئەوە هەڵین ناوەڕاستەکەی وەرگرین بەڵام تکایە زۆر باش ئاگاداری بن لەبەر ئەم پەڕانە خۆیان ناسکن کاتێ ئێوەش کەتیری لەگەڵ بەکارهێنن. پێویستە ئاگاتان لەوە بێت کە زۆر نەنوشتێتەوە کە دوای ناشکن بێت. بەدڵی خۆت ئەتوانی ڕەنگەکان بپۆڕی ئەم ڕەنگەکان بپۆڕی وەت ئەم ڕەنگەیان حەزبێنیت ئەم ڕەنگی تر بەکاربێنی زەردی حەزبێنی توانی زەرد بەکار نەهێنی بۆی ڕەنگێکی تر بێنی. ئەمە بە بەشی سەرەوەی ئەنشێنی من لەبەر وەرفەکانمان ناسکای بە شێوازێکی زۆر باش ئەم پەڕەکە بگرین و پاشان کەتیرەکەی لێبێن لەسەوەی دڕانگی کارەکەمان
عشان عشان أنا بوبش خوار وذكار هني أمرنا قصة خالية شيلة أكل وشوي تنجرة شوازه اگر زنی ما برینه که کما اتوانیم با مقصده که چکیم برستی بگینام اتا اصلی اما نالم اتا بینی ام برینه اگر حضب کردی روشتر بید اتوانی خود برینه زیادی تیر کهید بانجاره به او چکیم در این من آوا در چو چکی این آوا این کنی بسر یکم این شوازا آها سلا اکن تیست کتی رکی بحا اما دکی یکلی کتی لیلی این بمجارا عشان شيكين لافي كل هنا سري اوا كما بزود هذا خطة أسانا اینجوری که کنیم پرشان پیست منتر که پرشان پیست منتر که دستگی که بگرست کنیم با مانگ زرده بگرست کنیم شوازه اینو اینو بگذارم اتوانی کلموی امانه زیاده بکی پیماغه جانتر ابه Thank you.
ئەتوانین لەم کارە دەستیانە ناو کلاسەکانمان یاخود ناو ژوورەکانی خۆمان چی لە بکەین بڕازێنینەوە. هەم دڵت پێی خۆشە کە کارێکی دەستی خۆتە و هەم شتێک ئەکەی کە نییە ئێستا لاوانی تۆ بکەڕی لە بازاڕانە نەبێتەوە. شتێکی جیاواز دروستەکەی شازە ماتینە کۆتاییوانی ئەمڕۆمان خوێندکارە، هیوادارم سوودی هەبووێ بۆتان و دووبارە بکەنەوە. کاتێکی خۆش.